ئێرامەنە گەرمە هێستا هێشتا هەر زەوێکە گەرمە ئەمە ئەو تانکیە گەورانە ببینن چۆن تەقیوەتەوە و تەقینەوانی کە شەوی ڕابردوو هەبوو ئەمەش دانگتێکە تەقیوەتەوە لێرەیە ئەمە ئەو کۆگای بەنزین و گازەیە کە درەنگانی شەوی ڕابردوو لە ناوچەی تانجەرۆ سووتا ئەمە ئەو بارهەڵگرەیە کە یەکەم ساتی ئاگرەکە لێوەی کەوتەوە ئەمەش پاشماوەی ئاگرەکەیە هەموو ئەو عەمباری بەنزین و گازانەیە کە بەهۆی ئاگرەکەی شەوی ڕابردووەوە سووتا تا ئێستا ئاگرێکی زۆر زۆر کەم ماوە بەڵام ئەوەی ئاگرەکە بە تەواوەتی کۆنترۆڵ کراوە دەوروبەری کاژمێر 6 بۆ 6 و نیو بووە لێرەوە بزانم ئاگری هەر لێ ماوە وەی بینن گاوکار وێنەکان بگوێزێتەوە لێرە هێشتا ئاگرێک ماوە ئەلێرەدا بۆیە تیمەکانی بەرگری شارستانی لێرن تاوەکو دڵنیابن لە تەواو کوژانەوەی ئاگرەکە باشە ئێرە چۆڵ بکەن سەیری ئەم ئەم ئێرامەنە گەرمە هێستا هێشتا هەر زەوێکە گەرمە ئەمە ئەو تانکیە گەورانە ببینن چۆن تەقیوەتەوە و تەقینەوانی کە شەوی ڕابردوو هەبوو ئەمەش دانگتێکە تەقیوەتەوە لێرەیە لێرەش ئەو تەنکیە گەورانە کە بەندازی و گەورەیە بەو شێوازە کوپاوە کە لە کاتی تەقینەوەکەدا بۆیە بەهۆی ئەم ئەم ئاگرەوە تا ئێستا ئامارێکی دروستی ژمارەی بریندارانی ئەم ڕووداوە بڵاو نەکراوەتەوە بەڵام ئەوەی کە شەوی ڕابردوو لە چەند لێدوانێکی جیاوازدا بەڕێوەبەری تەندروستی سلێمانی باسی لەوە کردووە نزیک بە 20 کەس تا ئێستا بریندار بووە لەوانە کە دۆخی تەندروستی جێگیر نەبووە ئەمە زیانەکانە کە بەهۆی ئاگرەکەی شەوی ڕابردووەوە لێرە کەوتۆتەوە هاوکار مینەکان گوێزێتەوە لێرە ژمارێکی زۆر لە تا ئەو تانکیە گەورانە سوتاون کە ئەمە بەنزین و گازی بازرگانی تێدا بووە منەوە کە قسەم لەگەڵ ئەو کەسانە کرد کە لێرن ئامادە نەبوون کە قسە بکەن بەڵام باسییان لەوە کرد کە ئەمە تەنها بەنزین و گازی بازرگانی تێدایە بەنزینی 1950 تێدا نییە تەنها و تەنها ئەگەر هاوکارمەوە نزیک نەبێتەوە لێ چکە بۆک باسیەکە کە کەمێک هەر مەترسی هەر ماوە بەوەی کە ئاگری لێ ماوە لێرە بەڵام ئەمە دیمەنی ئەو کۆگایەیە کە شەوی ڕابردوو وەگەی کە باس دەکرێت بەهۆی ئەوەی کە سەتڵێ بەنزینەوە ئەو کەسێک کە لێرە بووە سەتڵێ بەنزینیان بەدەستەوە بۆ بەهۆی ئەوەوە کە ئاگرێک کەوتۆتەوە لێو ئاماژایان کاڵێن ئاگادار بنەمێت زیاتر دوور بکەومەوە بۆ لەوەی تا ئێستا دووکەڵ ماوە ئاگر ماوە بۆیە ئەمە دیمەنەکانی کۆتایی دوای ئەو زیانانەیە کە بەرەم کۆگایە کەوت کە شەوی ڕابردوو خاوەنەکەشی بامانشەوە شێخ عەبدوڵڵا باسی لەوە کرد کە ڕێژێکی زۆر لە گاز و بەنزینی بازرگانی لێرە هەبووە. ئەوە تیمەکانی بەگی شارستانی ئاگادارمانەکەنەوە کە بۆی ئەوەی کە ئاگر هێشتا ماوە کە بێ دوورکەینەوە زیاتر بەڵام ئەمە دوایین زانیاریەکان و دیمەنانن کە لەم کۆگایە ڕوویداوە.